بە هەر شێوازێک ئەتۆ خەوت بە پشیلەوە بینی ئەو چوار خاڵە لە بیر مەکە، ئەو چوار خاڵە لە ژیانتدا جێبەجێ بکە، چونکە زۆر گرنگە بۆ هەموو کەسێک، بە تایبەتی کە زۆر خەو بە پشیلەوە دەبینی. یەکەمیان مەترسە و قەلەق مەبە و پشت بە خوای پەروەردگار ببەستە و زۆر بیری لێ مەکەوە، چونکە خەو هی ئەوە نییە کە پێی بترسی و قەلەق بێ و ناڕەحەت بی و بڕوخێی، یان موژدەیەکە یان لە خراپەیەک ئاگادار دەکرێیەوە، یان جاری وا هەیە خەوی ناخۆشە و لە شەیتانەوەیە، هەرگیز مەترسە و پشت بە خوای پەروەردگاری خۆت ببەستە. دووەمیان، زیاتر وریای ژیانی خۆت بە لە کەسانی خراپکار و حەسوود، ئەگەر زۆر خەوت بە پشیلەوە بینی، وریای خۆت بە، ڕەنگە کەسانێک حەسادەتت پێ ببەن، ڕەنگە کەسانێک نەزەرێکی خراپیان بەرامبەرت هەبێ، تۆش لە ژیانی خۆت وریا بە و لە ئینسانی خراپ وریا بە و لە شەیتان وریا بە، دڵنیا بە ئەو ئاگادارکردنەوەیەش هەر شتێکی باشە و هەر قازانجە بۆ تۆ. سێیەمیان، زۆر داڵغە بە خەوەوە لێمەدە، چونکە زۆرجار ئەو خەوە خەوبینین بە پشیلەوە یاخود بە گشتی خەوبینین هۆکارەکەی داڵغەیەکی دەروونییە خەیاڵی دەروونە و وە هەروەها خەیاڵی مێشکە و پەیوەستە بە باری دەروونی کەسەکەوە، ڕەنگە زۆرجار هەر هۆکارەکە دەروونی بێت وەکو زانایانی بواری دەروونیش باسیان کردووە. چوارەمیان کە لە هەمووی گرنگترە ئەوەیە دوای ئەوەی کە لە ژیانی خۆت وریا دەبیت خوێندنی زیکرەکان لەبیر مەکە، گوێگرتن لە قورئان لەبیر مەکە و هەروەها بەتایبەتی زیکرەکانی بەیانیان و ئێواران و پێش خەوتن هەرگیز لەبیر مەکە، بە پشتیوانی خوای پەروەردگار دڵنیابە پارێزراو دەبی لە هەر زیانێک، ئا ئەو چوار خاڵە زۆر گرنگە هەر کاتێک خەوت بینی ئەو چوار خاڵە لەبەرچاو بگرە، بە ئومێدی خوای پەروەردگار لە هەر خەراپە و لە هەر زیانێک بەدوور دەبیت.